بسم الله بنای خوای بخشنده مهربان خوش ویستن لە ویدیوی که دیکی بس کردنی اناتومی لشی مروه به یکتر گیشتینو لو ویدیو بس لأناتومی اورال کاویتی دکی سرت دم بسی فرمان بنسینی یکانی اورال کاویتی دکم که بریتی لدرینک درینکینگ و تا خواردنوا و هروها خوارده باشا زوینی خوراک ماستیکیشن و هروها خواردنوا و هروها ری روی سرتای گاسترو انتستاینال تراکت و تا ڕێ ڕەوی هەرس بەچی و دەست پێ دەکات بە ئۆرال کافیتی کە وەشێکی لە ئەهمیەتەکانی and it is in the mouth that food and drink are initially tasted and savored باشە و هەروەها یەکەم جار کە خۆراک خواردن دەجوورێ یان خواردنتان دەکرێت هەر لە چیە هەر لە ئۆرال کافیتی food is mixed with saliva and masticated و دەرزانین کەوە خواردن هەر لە ئۆرال کافیتی تێکەڵی سەلایڤا دەبیتن باشە تێکەڵی لیک دەبیتن کە بەشێکی کاربۆهایدرێتەکەی هەر بەوی هەرس دەکرێت و هەروەها ماستیکەیتت بە تەواوی دەجوری ئەوە سەبارەت بە فەنکشن بۆ ئیشی مەنیە با بچینە سەر پیور ئاناتۆمی واتە ئاناتۆمی ئۆرال کاڤیتی سەرەتا بابین باسی لەو ڤیدیۆیە بەس باسی بۆندریس ئەند ریلیشنشیپس باشە زیاتر باسی بۆندریس دەکەم یعنی تە ئۆرال کاڤیتی بە تەواوی چێن دەردەگرتەوە لەلای لاترالی سەپیرێری ئینفێریۆری هەر هەمووی بە جوانی باس دەکەین The oral cavity consists of two areas بە شێوەیەکی بنچینەی دەیکەینە دوو بەش vestibule وەکو لێر دەدەیبینی ئەو بەشە سەوزەیە پێی دەوترێت vestibule و هەروە oral cavity proper ئەو دوو بەشە بنچینەیە دەتوانین دا بەشیان بکەین Vestibule is the space between the teeth and the inner mucosal lining of the lips. تمشه؟ چندر دگرتوا؟ او بوشایی دگرتوا که ها کودیت بینی ددانه کن من و هر و ها او پرده سلمیه که ها ریناوی لیومانی ده پوشی. تمشه بکه؟ او سبارت با لیپ بشی انتیریری. خول لاترالیش هر vestibule من هی. ایلوان چه؟ لوان vestibule دکوت بینی ددانەکان من و هەروە ئەو پەردەسڵمیەکەوە چیک واتە ڕوومەتمانی داپۆشی ڕووناوە ڕوومەتمان کە ئەویشیان لە بەشی چیکدا بە جوانی باسی دەکەم بەڵام هەرچی ئۆرال کاڤیتی پرۆپەرا is the space contained with the upper and lower dental arches تەمشە هەرچی لە ناوی ئەو ئارچەیە واتە ئەو کەوانەی کە ددانەکانی لەسرە بەرەو ناوەوە ئەو بەشە سەوزەی کە دەیبینی هەمووی دەبتە ئۆرال کاڤیتی پرۆپەر باشە بزانین anterior و laterally vestibule چند دەردەگرتەوە vestibule the anterior and lateral boundaries of the vestibule هەلی بۆکەدی یعنی پێشەوە و لاترالیەکانی بوندریەکانی vestibule باس دەکەم are the intraoral surfaces of the lips and cheek باشە ئەوە باسی چە anterior و لاترالیەکەی باشە واتە پێشەوە و لاترال یعنی دەتوانین بڵین ئێرانە کە یان تەمشە بکە ئێرە و هەروەها ئێرەش دەگرتەوە باشە یعنی ئەو پەردە چڵمیە کە ئێستا باسم کرد کەوە ڕووی ناوەوەی لێومان و هەروەها چیکماندا دەپۆشی The mouth aperture is controlled by the circumoral facial muscle سەرسەندە پەیوەندی بێرە نەگوزانیەریەکە بەڵام هەر باسی بکەین ئەو ئەپێرچەرەمان واتە ڕووی یعنی دەتوانین بڵین دەومان کونی دەومان باشە لە ڕووی دەرەوە بچێ بە فیشل مەسڵەکان کۆنترۆڵ دەکرێت کە ئەوانش لە باسکردنی یان لە ڤیدیۆی دسکریپشن ئۆف دی فیشل مەسڵس لەوان ئینشاءڵا بە جوانی باسیان دەکەین ئەوە ئەوی پێشتر سڵادی پێشتر باسی vestibule بوو ئەی چی سەبارەت بە anterior and lateral boundaries of oral cavity proper باشە زانی من vestibule بەو پەردە چڵمیەی کەوە ڕووپۆشی ناوەوەی لێومان و ڕوومەتمانی کردبوو ئەوە lateral و هەروە anterior boundaryەکەی بوو ئەدی هی oral cavity proper کامەیە are the lingual surfaces of the teeth ئەوە ددانمانە لە ڕووی ناوەوەی ددانتەوە یعنی بەرەو ژوورەوەی ددانت and the corresponding alveolar processes باشە وەکو باسی دەکەین وەکو لێرەشدا دیارە تەمشە ئەو بەشە سەوزانە هەر لە خوارەوەی ددانەکەشمان بەرەو ناوە هەمووی oral cavity proper دەگرتەوە The opening to the oral cavity proper is guarded by the teeth تەمشە ئەگەر ددان لەسەر یەکتری دانەی قەپات بکەی تەواو چ دەبی؟ تەواو oral cavity proper چ دەبی؟ قەپات دەبیتن کەواتە بچ گارد بیە
by the teeth, بددانا كانمان. And this opening is controlled by the muscle of mastication. وهروها كردنوو داخستني ددانا كان داخستني oral cavity proper بس دبي muscles of mastication. باشا كهرلو فيديوهي باسي muscles of mastication داكين زور زور ببوردي. And posteriorly the redwelps in oral cavity proper the oral cavity communicates with the pharynx through the oropharyngeal isthmus. باشا يعني isthmus تمشى اويا isthmus ناوكي زور قرصة isthmus تمشى او باشا صوزية لو باشا صوزية تمشى oral cavity proper communication دابيتين لقل چه لقل oropharynx اما باسي نيزو nasal cavity من كيرت لفيديو كاني بيش ده كوا لبه لغل تسمان هبو لبش aperturek من هبو لدوا كوا communication بيني چيو چيو nasopharynx وهروها nasal cavity بلام لير oropharyngeal isthmus وكو لير ده بيني او لو خالي و ايدي اما كبه او خالي ببري او بش الصوزي بري اتو دواتر دقية چندر دقية oropharynx باشا. The isthmus may be opened or sealed by the musculature of the tongue and the soft palate. Adi o isthmus ay betse dakin wa opening dakin yan closey dakin bu musculturani yan bu muslani kawa yani zyatir la soft palate wa drir dabno tamsha lila la soft palate wa drir dabno barutse baru tanji ka awanish istaka bas dakin wa herwa posterior limiti oral cavity يعني كوتا سنوريكي أعوة أو بشا صوزي باشا posterior limitكي كبيدو تري palato glossal arch كالا soft palato ولا سرو دريج دبتو هتا وكو glossus باشا هتا وكو tongue وات هتا وكو زماني ناوكش هرلوي هاتي palato glossal gloss means tongue وات زمان أو lateral posterior anterior من باسك ايتي سبارد بس superior superior oral cavity تيا وروفكي سقفكي بـ hard palate باشا كوا هل دستي بليك زياكر نوي nasal cavity لتي الـ oral cavity تمشا او hard palate او باشا سوزي كوا سقف يعني بشي superior oral cavity بيك دي نيتن اي سبارد بـ inferior واتا بشي خوارو inferior لي the mylohyoid muscle وكلير دا دي بيني او سوزي بيريو تريتسي mylohyoid muscle forms a musculature diaphragm يعني diaphragm بزبط بكردين اگر هلون لبن بواتاي زياكر و ديتن باشا يعني او پرده خواري زياكر و خواري oral cavity that supports the tongue ايشي تيا mylohyoid زيگلو ويكا بلين inferior limiting oral cavity وهروها supporti tongue دكا palpشتي tongue دكا لكاتي